لە هەفتەی هۆشیاری ئۆتیزمە لە شاری سلێمانیەوە سڵاوی خوای گەورەتان لێ بێت بینەرانی بەڕێزی بەرنامەی پەروەردەی تایبەت خۆشحاڵم ئیمساڵیش لە دەرفەتێکی تری هۆشیارکردنەوەی گشتیدا لەگەڵتاندا دەبم هەروەکو لە سەرەتای بەرنامەکانی پەروەردەی تایبەت بەڵێنمان پێدان کە هەر جۆرە کار ئاسانی یاخو هەر جۆرە هۆشیاریکی گشتی لە پێناو خزمەتی خێزان منداڵانی خاوەن پێداویستی تایبەت و منداڵانی ئۆتیزمدا هەبێت ئێمە وەکو کەناڵی ئاسمانی پەیام لە خزمەتتاندا دەبین ئیمڕۆ لەگەڵ دایکێکی زۆر گفت و لفت شیرین ئێستا بۆ خۆتان قسەکانی دەبینین کە دایکێک بە مانای کەلیمە ڕۆشنبیر بیرفراوان لەوەی کە چۆن خودی منداڵە ئۆتیزمەکەی قوبڵ کردووە لەگەڵ ئەوەشدا تەواوی کاتەکانی ژیانی زۆرینەی کاتەکانی ژیانی تەرخان کردو بۆ هۆشیاری خێزانانی تر یاخود ئەو ئەزمونەی کە خودی خۆی پێدا تێپەڕیوە کردوێتێ بەرچاوڕوونێک بۆی خێزانەکانی تر لەم کەم و کورتیانەی کە ئەم لە سەرەتادا هەستی پێ نەکردو یاخود لەو سترێس و ناڕەحەتیدا بکات کاتێک سەرەتا منداڵەکەی بە ئۆتیزم تەشخیص کراوە یاخود کەم و کورتی ناتەواوی لە گەشەیدا هەستی پێکراوە بینیوێتی دەیەوێت وەکو جۆرە هۆشیارێک بە خێزانەکانی تر بڵێت کە ئەم هەڵانەی ئەم دووبارەی بڵێ لە ژیانیدا بینیوێتی ئەمان دووبارەی نەکەنەوە. مامۆستا بنار دایکی منداڵێکی ئۆتیزم هووە مامۆستا خودی خۆشتان مامۆستای ئامادەی بەڵێ ئامادەین مامۆستا گیان سڵاوی خوای گەورەتان لێ بێت. سڵاو لە ئێوەش بەخێر بێن سپاستان ئەم بە جدی من خۆشحاڵ بووم بە جدی ئەگەر لە پەیوەندی تەلەفونەکان بۆ ئامادەکردنی ئەم بەرنمەیە ینی خواخوام بوو کاتەکەی بێت و بۆی دەست بکەین بە گفتوگۆیەکی شیرین هەمیش لە ئەزموونی تۆوە هۆشیاری بدەین بە خێزانەکانی تر دنیایەک مەمنون مامۆستا گیان. زۆر سپاس منیش بە هەمان شێوە خۆشحاڵ بووم و زۆر پێم خۆشە کە لەم بەرنامەی بەڕێزتان میوانم. ئەزیزەکەی می مامۆستا گیان لە چیەوە دەست پێ بکەین لەوە دەست پێ بکەین کە سەرەتا بۆ نمونە باست کرد کە کاکە برەو وایە بەڵێ. گرفتێکی نەبووە منداڵێک بوو لە ڕووی بەڵێ. گەشەی کۆمەڵایەتی زمانەوانی بەڵێ. لە ڕووی گەشەی ڕەفتاریەوە لە چاو منداڵێکی هاوتەمەنی خۆی هیچ گرفتێک نیە با لەوێ دەست پێ بکەین بەڵێ. فەرموو. سەرەتا ئێمە کە باسی دایک و باوک ئەکەین بەڵێ. ئەرکی دایک و باوک قورسە بەڵێ. بەخێوکردنی ئاسانترە لە پەروەردەکردنی پەروەردەکردن زۆر قورسە دایکان و باوکان هەر لە سەرەتاوە کە مناڵەکەیان یەتە دنیاوە ئەبێ چاودێرییەکی جدی مناڵەکە بکەن لە هەموو قۆناغەکانی گەشەکردنیا هەتاوەکو ئەگاتەوەی کە ئەبێ بە ئینسانێکی کامڵ لەبەرئەوە کە لە سەرەتایا من کوڕەکەم هاتە دنیاوە و قۆناغەکانی گەشەکردنی جەستەیی و مێشکی و زمانەوانی زۆر زۆر باش بوو هیچ گرفتێکی نەبوو بەڵام قۆناغێک لە قۆناغەکانە گرفتی زمانەوانی بۆ دروست بوو و کۆمەڵێک نیشانەی تیا دەرکەوت لە تەمەنی لە چەند؟ تەمەنی تقریبا بڵێن سێ ساڵ لە تەمەنی سێ لە تەمەنی سێ ساڵی بە تەواوەتی دەرکەوت بەڵام من پێش ئەوەی پێش تەمەنی سێ ساڵی خۆم هەستم بەو گرفتە کردبوو بەڵێ لە تەمەنی دوو ساڵ و چوار مانگیە بە تەواوەتی خۆم هەستم پێکرد بەڵێ کەوا مناڵەکەم لەگەڵ مناڵەکەی ترما لەگەڵ مناڵانی ترە جیاوازی هەیە لە بەتایبەتی کە لە پاشەکشەکردنی لانی بەڵێ زمانەوانی لە پاشەکشەی زمانەوانیە ئەوە هەر زۆر بە زەقی بابەتەکە دیار بوو چونکە من مناڵەکەم بە ساڵ و نیو کەوتە قسەکردن قسەی ئەکرد هیچ گرفتێکی نەبوو کۆنتاکتی کۆمەڵایەتی زۆر باش بوو بەڵام دوای ئەوە وردە وردە پاشەکشەی کرد لە هەموو ئەم قۆناغی گەشەکردنانە هاتە سەرەوەی کەوا ئیتر من بە تەواوەتی گەشتمە ئەو بڕیارەی کەوا مناڵەکەم کێشەی دواکەوتنی هەیە لە ڕەفتاریا لە گەشەی مێشکیا لە زمانەوانیا ئیتر دەستمان کرد بە ئەوەی کە بگەڕێین بەدوای چارەسەرێکا. چارەسەر گەڕای بۆ ئیتر ئەم دکتۆر قۆناغە بەڵێ. قۆناغێکە پێی ئەوترێ زەبری دەروونی بۆ دایک و باوک. زۆر تەواو. دایک و باوکەکان لەم قۆناغەیە وەک ئەوە وایە کەوتبێتنە چاڵێکی قووڵەوە لە زەبرێکی دەروونی و لە شۆکێکی گەورەیان. سەرەتا هەموو ئەم دایک و باوکانە بەم قۆناغەیە ئەڕۆن بەس گرنگ ئەوەیە لەم قۆناغەیە کەم بمێنیتەوە زۆر لەم قۆناغەیە نەمێنیتەوە کە پێی ئەوترێ زەبری دەروونی دایک و باوکەکە قبوڵی ناکەن ئەمەی کە دکتۆرەکە پێیان ئەڵێ کەسانی پسپۆڕ و شارەزا لە بوارەکە پێیان ئەڵێ مناڵەکەت گرفتێکی هەیە سەرەتا قبوڵی ناکە و ئەو ڕاستیە ئەوێ بشارێتەوە بەڵام وردە وردە گاتە ئەو قەناعەتەی کە خۆی دانی پیانێ بەڵێ مناڵەکەم ئەم گرفتەی هەیە دوایەوە قۆناغی چی دەست پێەکە قۆناغی خۆ لۆمەکردن دایکان و باوکان نەکەوتنە کەونە لۆمەکردنی یەکتری دایکەکە کەوێتە لۆمەی باوکەکە باوکەکە کەوێتە لۆمەی دایکەکە و کێشە دروست دەبێ و یەکتری تاوانبارەکەن دوای ئەم قۆناغە شتێ ئەپەڕێ ئەگەنە قۆناغی چی قۆناغی خێزان خێزانەکە چۆن خۆی ئامادەکە بۆ چارەسەرکردن و بۆ مامەڵەکردن لەگەڵ ئەم مناڵەیە. ئنجا ئەکەوێتە خێزانەکەوە لە قاڵبی دایک و باوک دەرەچێ. دوای کە خێزانەکە کە ئەڵێین خوشک و براکانی تری، نەنک و باپیر، پوور و خاڵ و مام ئەمانەش ئەبێ هاوکار بن. دوای ئەوە دەست ئەکرێ بە چی؟ دەست ئەکرێ بە چارەسەر. لە چارەسەرا هەر یەکەیان لە لایەکەوە بە دوای چارەسەرا ئەگەڕێن. دایکەکە ئەخوێنێتەوە، باوکەکە ئەخوێنێتەوە، دایکەکە ئەڵێ با بیبەینە فڵان دکتۆر، باوکەکە ئەڵێ فڵان دکتۆر، پووری ئەڵێ بۆ لای مەلایەکی ئاینی بەرین، بۆ لای مامۆستایەکی ئاینی، یەکێکی تر ئەڵێ نە بۆ لای شێخ و بۆ لای ساحیر و ئەمانە هەمووی ڕوو ئەیات و شتێکی واردە. گرنگ ئەوەیە ئەم دایک و باوکانە بە خێرایی ئەم قۆناغە تێپەڕێنن، چونکە هەتاوەکو لەم قۆناغەیا بمێننەوە خۆیان تووشی سەرلێشێواوی ئەبن، مناڵەکەش لە چارەسەرا دوا ئەکەوێت. ئەمە قۆناغێکە هەموو دایک و باوکێک ئەیبینێ، بەس گرنگ ئەوەیە زوو تێیپەڕێنی. دوای ئەوە چیمان هەیە؟ قۆناغێکمان هەیە کە ئیتر ئەبێ دەست بە چارەسەر کەیت. کە دەستمان بە چارەسەر کرد، دایک و باوک حەزەکە هەموو پزیشکەکان تاقیکاتەوە. ئەم ئێوارەیە لای پزیشکێکی دەروونی بۆ ئێوارەکەی تر لای پزیشکێکی ترە. ئەمە هەمووی هەڵەیە، بەڵام بمانەوێ و نەمانەوێ پیا تێپەڕین. دوایەوە ئەگاتە ئەو قۆناغەی کە تاکە چارەسەر بۆ ئەم مناڵەی تۆ ڕاهێنانە. ڕاهێنان لەلایەن کەسانی پسپۆڕ و شارەزاوە، لەلایەن سەنتەرە حکوومی و ئەهلییەکانەوە و لەلایەن دایک و باوکەکەوە. ئەگەر تۆ مناڵەکەت لە باشترین سەنتەری ئەهلی یان حکوومی دابنێی، باشترین دکتۆری دەروونی هەبێ، باشترین مامۆستا و ڕاهێنەری هەبێ، دایک و باوکەکە ڕاهێنەری نەبن و ئامادە نەبن لەگەڵیا و دایک و باوکەکە ژینگەیەکی تەندروست بۆ مناڵەکە دانەنێن لەناو ماڵەکەیانا، ئەم مناڵە هیچ سوودێک لەو دکتۆر و ڕاهێنەر و پسپۆڕانە نابینێ. کەواتە پێویستی بە خۆ کۆکردنەوە، بڕیاردان، بەڵێ، ڕێکخستنی مێشکی بەڵێ، ناو بەڵێ، خێزان دەبێت. بەڵێ، ئەبێ خێزان ئامادەباشی هەبێت. لە کۆمەڵێک ڕۆ ئەبێ ئامادە بی، قبوڵی بکەیت. خۆت ببی بە مامۆستای مناڵەکەت، بە ڕاهێنەری مناڵەکەت، بە چاودێری مناڵەکەت، بە پزیشکی مناڵەکەت. و ڕۆژ بە ڕۆژ تۆ ئەم مناڵەت بەرەو پێشەوە ئەڕوا، کە هەستەکا دەوروپشتەکەی قبوڵی ئەکا، چونکە ئەم مناڵانە گرفتێکی ئەوتۆیان نییە، ئەم مناڵە تەنها جیاوازە، جیاوازە لە ئێمە، جیاوازیەکەشی لە چیایە؟ میهرەبانترە، ڕاستگۆترە، بەهەستترە، یەعنی شتەکانی جوانترە لە مناڵێکی ئاسایی و لە ئێمە. ئەبێ ئێمە شانازی پێوە بکەین وەکو دایکان و باوکان. ئەبێ دایکان و باوکان زۆر بە ئاشکرا لە شوێنە گشتیەکانا لە هەر شوێنێک لە بۆنە کۆمەڵایەتیەکانا کە مناڵەکەی گرفتێک ڕەفتارێک ئەکا بەلای خەڵکەکەوە نامۆیە نابێ بیشارێتەوە ئەبێ بڵێ مناڵەکەم هەڵگری ئۆتیزمە مناڵەکەم گرفتی دەروونی هەیە ئەبێ ئەوان خۆیان بگونجێنن لەگەڵیا نەک تۆ مناڵەکەت وا لێ بکەیت لەو ژینگەیە بینیتە دەرەوە یا تووڕەبی لێیت یان سزای بە یا توندوتیژی لەگەڵا بەکاربێنی ئەمانە مطلقاً غەڵەتە ئەمە بە هەموو شێوەیەک ڕەفزە نابێ دایک و باوکان ئەم شتە بکەن لەبەرەوە بێت تۆ شانازی پێوە بکەی دایک و باوک هەیە شانازی بۆ ینی پێی شەرم نییە مناڵەکەی خەریکی live کردنەوە بێ و بەدیار live سۆشیال میدیاوە و لەگەڵ خەریکی تیکتۆک و خەریکی کۆمەڵێک یاری game ی سۆشیال میدیا و هەمووی کە خەتەرە و هەمووی کە خراپە و هەمووی بۆ پەروەردە و بۆ جستەی و بۆ مێشکی و بۆ خەوی بۆ هەموو ئەمانە خراپە ئەمەی پێ ئەتیادیە پێی شەرم نییە باسیەکە کوڕەکەم ئەوەنە بینەری هەیە کوڕەکەم ئەوەنە لایک و ئەمەنە comment ی بۆ هاتووە بەڵام پێی شەرمە بڵە مناڵەکەم ئۆتیزمە خۆی کە بەعکسەوە ئەوە شەرمە مناڵەکەت نەخەوێ بە دیار سۆشیال میدیاوە بێ نەک مناڵەکەت هەڵگری ئۆتیزم بێ مناڵێک بێ جیاواز بیرکاتەوە مناڵێک بێ پێویستی بە هاوکاری تۆ بێ پێویستی بە هاوکاری کۆمەڵگا بێ پێویستی بە هاوکاری خوشک و براکانی بێ ئەنجا لێرەیان نقطەیەک زۆر زۆر گرنگە هەندێک جار باوکان بە حوکمی ئەوەی کەوا ئەرکی بژێوی ژیان لەسەر دایک باوکانە بیانوو ئەهێنەوە بۆ ئەوەی کەوا کاتیان نییە بۆ مناڵەکانیان بەڵام تۆ شەوان ئەتوانی ئیتەوە ماڵەکەی خۆت هەموو کەسێک کە کار بکات هەر ئی کارێ بکات شەوان لە ماڵی خۆیەتی ئەتوانێت دوو سەعاتێک لەگەڵ مناڵەکەی خۆی بێت چونکە پەیوەندی باوک و مناڵ زۆر بەهێزە نابێ هەر ئەرکەکە لەسەر دایکەکە بێ ئەبێ هاوکاری دایکەکە بێ و بۆ مناڵەکەش زۆر زۆر باشە یا دەستی مناڵەکەی بگرێ لە پارکێکا پیاسەیەکی پێ بکا مەرج نییە دانیشێ ڕاهێنانی پێ بکا وەکو مامۆستاکە یان وەکو دایکی هەر ئەوەندە کە پیاسەیەکی پێ بکا ژینگەی دەرەوەی پێ بناسێنێ ئەمانە هەمووی بۆ ئەو مناڵانە بەرەو پێشەوە ئەیبا و زۆر زۆر سوودی لێ ئەبینێ لە پەیوەندی دایک و باوکی وەک لە دەرمان کە دەرمان هیچ قبوڵ نییە دەرمان بۆ ئەم مناڵانە ڕاست نییە و شێوازێکی هەڵەیە کە تۆ بەکاری بێنی و زیاتر دایک و باوکەکە بێ ببن بە ڕاهێنەر و مامۆستای ئەو مناڵە حتا ڕۆژ بە ڕۆژ خۆیان هەستی پێکەن کە بەرەو پێشەوە ئەڕوا. لە کوێوە لە کوێوە لە چ یانی بۆ منە لە خوێندنەوەوە لە سێرچ و گەڕانەوە لە کوێوە دەست پێ بکە خێزان؟ خێزان لە کوێوە دەست پێ بکا؟ خێزان ئەمە قۆناغانەی کە پێم وتی هەموو دایک و باوکێک ئەیبڕێ بەس زۆر زۆر مهمە تیایا نەمێنیتەوە زۆر چونکە کە تۆ چەند لەو قۆناغەیا بمێنیتەوە لەو بارودۆخانەیا بمێنیتەوە کە باسم کرد زەرەرە بۆ حاڵەتی دەروونی دایک و باوکەکە زەرەرە بۆ مناڵەکەش کە ناتوانێ گەشە بکات. تەمەنی زێڕینی منداڵەکە دەڕوا. تەمەنی زێڕینی مناڵەکە دەڕوا، کات ئەڕوا، هەموو شتێک ئەڕوا، بەڵێ بێت تۆ بەس بمانە و نەمانە پیای تێپەڕن. ئەمە حەقیقەتێکە. بۆیە ئەبێت ئەوە تێپەڕێنی و لە چیەوە دەست پێ بکەی؟ پێش هەموو شتێک خۆ پڕ زانیاری بکە. خوێندنەوە زۆر زۆر باشە، بەڵام خوێندنەوەی کێ؟ خوێندنەوە سەرچاوەی زانیاریەکانت لە کوێ؟ لە سۆشیال میدیا ڕاستە ئێستا بۆتە سەرچاوەی زانیاری خەڵک، بەڵام زۆربەی زانیارییەکان بە تەواوەتی با بڵێین ئەو زانیارییە تەواوەتە نییە کە تۆ بە سوودی لێ وەربگریت و زانیارییەکی ڕاستەقینە بێ. کەسانی پسپۆڕ و شارەزا زۆرە لەم بوارەیە. کەسانی بیانی هەیە، کەس خەڵکانی ناوخۆی خۆمان هەیە، چەندین کەسی شارەزا و پسپۆڕمان هەیە، ماستەریان هەیە لە ئۆتیزما، کتێبیان هەیە، تۆ توانی ئەو کتێبانە بکڕیت. بیخوێنیتەوە زۆر جار دایکان و باکان بیانو هێنەوە کاتمان نییە بۆ خوێندنەوەی ئەوە بەڵام کات زۆرە کاتێک ئەبێ بیدۆزیتەوە کاتێک تۆ چی بۆ بە هەر هۆکارێک بێ ئەچی بۆ لای پزیشک ئەبێ چاوەڕێ بکەی هەتا نۆرەی تۆیەت بۆی بچیتە ژوورەوە دکتۆر پشکنینە بۆ بکە ئەو ماوەیە بقۆزەرەوە کتێبەکەت با دایم لە جانتاکەتا بێ بیکەرەوە بیخوێنەرەوە هیچ نەبێ سێ لاپەڕە فریا کەوی ئەم سێ لاپەڕەیە سەد زانیاری تایە بۆ تۆ کەواتە سەد جار یارمەتی مناڵەکەت دا بۆی بەرەو پێشەوە بڕوا. کەواتە بێ کات بدۆزینەوانێ بۆ خوێندنەوەی خۆمان بۆ پڕزانیاری کردن. دوای ئەوە ژینگە زۆر زۆر مهمە ژینگەی ئەم مناڵانە بگۆڕی. ژینگە. بیبەیتە دەرەوە. بۆ پارکەکان، بۆ شوێنی یارییەکان. ئەم مناڵە کاتێک کە چۆ پارکەوە، کە چۆ شوێنی یاریکردنەوە ئەگەر هەر ڕەفتارێکی کرد ئەبێ بەلاتەوە ئاسایی بێ گەر چاکەتەکەی دانا. ئەگەر ئیحترامەن بۆیە گۆرەوی و پێڵاوەکانی دانا. چونکە ئەم مناڵە و ژینگەیە تاقیکاتەوە. ئەبێ بزانێ ئەمە گڵە، ئەمە گیایە، ئەوە بەردە، ئەمە هەورازە، ئەمە نزمە. لە ڕێگەی پێیەکانیەوە تاقیەکاتەوە. هەمووی بۆ مێشکی زۆر زۆر باشە. یاخود لەواچێ بە چاکەتەکەی ئیزعاج بێ، قورس بێ، چاکەتەکەی دابنێ. لەبەری مەکەرەوە. با وا بێت. لەبەرئەوە ئەم مناڵە ئەوێ ئاسوودە ئاسوودە بێ لەو کەشەیە لە ژینگەیە. ژینگەی هەموو ژینگە جیاوازەکانی پێ بناسێنێ. یەکەم سروشت، شوێنی یاریکردن، شوێنی ئاژەڵەکان کە ئاژەڵی لێیە، با ئاژەڵ ببینێ، هەر جۆرە ئاژەڵێک بێ. بازاڕ، با بزانێ بازاڕ چییە، شت بکڕە لەبەرچاویا، پارە بە لەبەرچاویا. ڕاستە ئەو دەقەیە مناڵەکەت کاردانەوەی نییە کە تۆ ئەم عەمەلیاکەی، بەڵام ئەوان وەکو چی وایە، وەکو میمۆری وایە، هەڵیەگرێ. لە تەمەنێک لە تەمەنەکانا ڕەفتارەکەی تۆ دووبارە ئەکاتەوە. تۆ ڵێی ئەبێ ئەمە لە کوێوە فێر بووبێ؟ لە تۆوە. تۆ کردووتە. بەس ئەو کاتە تۆ هەستت پێ نەکردووە کە ئەم مناڵە هەڵی ئەگرێ. هەموو شتەکان لە دایک و باوکەکەوە فێرەبێ. لەبەرئەوە بێ تۆ زۆرترین کردار لەبەر چاوی مناڵەکەو بکەی وتنیش ئەمڕۆ ئەچینە بازاڕ ئەم پێداویستیانە ئەکڕین و ئەگەڕێینەوە ئەمڕۆ ئەوبەم بۆ پارک بۆ خۆت لەوێ یاریەکەیت و خواردنێکی میوەیەکی خۆش ئەخۆین بەیەکەوە ئەمڕۆ ئەچین سەردانی پزیشکی ددانەکەین ددانەکانت پشکنین بۆکە ڕاستە مناڵەکە لەو کاتە هیچ کاردانەوەیەکی بۆ تۆ نییە تۆ وا تەسەورەکەی تێنەگا نەخێر تێئەگا ئەگەر تۆ لە پزیشکەکەوە پێش ئەوەی بچی بۆ لای پزیشکێکی ددان بتەوێت سەردانی شوێنێکی تر بکەی ئەو ئەشڵەژێ چکا تۆ پێت وتووە ئەتبەم بۆ لای پزیشکی ددان لە بەرنمەکەی کە بۆ ئەوە داناوە لێی لابەی تووشی شڵەژانە بێ لەبەرەوە وا تەسەور نەکەی ئەو مناڵە نازانێ نەخێر زۆر لە ئێمە بەهەستتر و شارەزاتر و باشترێکن بەڵام ئەوەیە توانای وتنیان نییە ئەوەیە کە لە هەندێ بارودۆخا ناتوانن وەکو من و تۆ بە جوانی ڕەفتار بکەن، ئەبێ ئێمەش خۆمان بگونجێنین لەگەڵیانا و بتوانین بەرەو پێشەوەیان بەرین. مامۆستا گیان پێش بەرنامەکە ئاماژەمان بۆ کرد کە خێزان چ جۆرە پێناسەیەک بۆ کەسێتی منداڵە ئۆتیزمەکە بکات، دەرەوەش بە هەمان چاو دەیبینی، ئەوەیان چۆن بۆمان ڕوون بکەیتەوە؟ بەڵێ 100% ئەوەی کە تۆ ئەیڵێی تەواوە، هەتاوەکو تۆ بۆ هەموو مناڵەکانت نەک بۆ مناڵە ئۆتیزمەکەت تۆ بە ڕێزەوە سەیری کەی و خۆشەویستی بەیتێ لە ناو خەڵکا بە ڕێزەوە باسی کەی بە خۆشەویستی و بە مێهرەبانی تەعامولی لەگەڵا بکەی خەڵکانیش وابن جا بۆ مناڵە ئۆتیزمەکە دەبێ دە ئەوەندە بەو شێوەیە تەعامول کەی چونکا خۆی گرفتێکی هەیە خەڵکی ئێمەش ئەو هۆشیاریە تەواوەتی نییە کە لە گرفتەکانی مناڵەکان تێبگا، بۆیە تۆ لە شوێنێکا لەگەڵ مناڵەکەتای باسی کردەوە باشەکانی بکە، باسی لایەنە جوانەکانی مناڵی ئۆتیزم بکە، ڕاستە کۆمەڵە گرفت هەیە بۆ دایک و باوک، بەڵام تۆ دایم ڕۆ جوانەکەی، خۆشەویستیەکەی، ڕێزەکەی، میهرەبانیەکەی، ڕاستگۆییەکەی، ئەمانە هەموو بۆ دایکان و باوکان و بۆ کەسوکار و بۆ خێزان و بۆ کۆمەڵگا باسکەی، ئەو کاتە کۆمەڵگا و حکومەت و خەڵک و دەوروپشت هەمووی بەو چاوەوە سەیری مناڵانی ئۆتیزم ئەکا، ئەوکاتە مناڵەکە بەرەو پێشەوە ئەڕوا، مناڵەکە ئەو هەستە هەستی ئەو جیاوازیکردنەی نامێنێت، ئەوەی تۆ ئەیڵێی بەڵێ تەواو ڕاستە ئەبێ تۆ تێڕوانینێکی جوانە هەبێ بۆ مناڵەکەت بۆی کۆمەڵگاش ئەو تێڕوانینە جوانەی هەبێ بۆ مناڵەکەت. زۆر باشە مامۆستا گەر ئاماژە بەوە بکەین کە چۆن دیسان خێزان سەر لە نوێ لە دوای هەبوونی منداڵێکی ئۆتیزم ناو خێزان لەناو خێزانەکەیدا چۆن کاتەکانی ڕێک بخاتەوە چۆن کاتەکان دابەش بکات خود چ کاتێک تەرخان بکە بۆ منداڵ ئۆتیزمەکەی؟ بەڵێ دایکان و باوکان کە مناڵێکی وایان هەیە ئەبێ ڕێکخستنی ژیانی خۆیان بکەن بتێ و نەتێ تۆ جیاوازی لە ماڵی براکەت، لە ماڵی خوشکەکەت، لە چوونە دەرەوەت، لە نان خواردنە، لە بۆنە کۆمەڵایەتیەکان، لە دیزاینی ماڵتا. حەتا ماڵەکەش ئەبێت تەندروست بێت بۆ ئەو مناڵە. ناتوانی وەکو خوشکەکەت، وەکو براکەت، وەکو هاوڕێکەت مەسەلەن دیزاینی ماڵەکەت کەی. ئەبێ ژینگەیەکی تەواو تەندروست بێ بۆی مناڵەکە ئاسوودە بێ. ئەبێ ئەو شوێنە گشتی ئەو شوێنانەی کە بۆی ئەچی پێش هەموو شتێ بیر لەوە بکەیتەوە ئایا مناڵەکەت لەو شوێنە ئاسوودەیە یان نا. کە ئاسوودەیە تۆش بە ئاسوودەیی ئەڕۆی و بە ئاسوودەییش ئەگەڕێیتەوە. کە ئاسوودە نەبێ مناڵەکەت، دڵنیا بە دایکەکەش ئاسوودە نابێ و چێژ لەو چوونە دەرەوەیەش نابینێ. لەبەرئەوە بەشداری ئەو بۆنانە مەکە کە هەست دەکەی مناڵەکەت پێی بێزارە. ئەتۆ بێ خۆشی و خۆشی مناڵەکە و باشبوونی مناڵەکەت بوێ. دوایەوە دایکان و باوکان ئەبێ زۆر زۆر دڵخۆش بن کە مناڵێکی وایان هەیە. کە دڵخۆش بوون و کە قەناعەتیان بەوە کرد کە ئەمە جوانترین نیعمەتی خوایە پێشکەشی کردوون، ئەوە زۆر زۆر موهیمە. نابێ قەت گلەیی هەبێ نە لە خۆت نە لە ئیلاهی کە بڵێی بۆ من ئەم مناڵەم هەیە، بۆ ئەم مناڵەی من وەک مناڵێکی تر نەبوو. ئەوە جگە لە ڕووە دینیەکەوە کە گوناحە، لە ڕووە دەروونیەکەوە خۆ دەڕوخێنی و مناڵەکەش دەڕوخێنی، چونکە مناڵەکەت هەموو شتێک لە تۆوە فێرەبێ. وا بڕوا نەکەی کە ئەم مناڵە قسە ناکات، کە هەستەکانی دەرنابڕێ ئیتر هەستی نییە و لە تۆ تێناگا. زۆر بە جوانی دەم و چاومان ئەخوێنێتەوە، گوێی لە قسەکانمانە، ئەزانێ کە پێی ئەڵێی ناوی ئەهێنی بۆ نموونە بە ناوی کوڕەکەی خۆم کە ئەڵێم برەو گیان یا کە ئەڵێم برەو گیان ئەزانێ ئەمەیان خۆشەویستیە و ئەوەیان توڕەبوونە. تۆنی دەنگەکانیش ئەزانێ. لەبەرئەوە ئەبێ تۆ پێش هەموو شتێک ژینگەیەکی زۆر ئارام لە ماڵەوە دروست کەی. ژینگەی ئارام ئەبێ دایک و وەکو کەرەستەی ناوماڵە بزانی چۆن ئەو کەرەستانەی مەترسیدارن بۆ ئەم مناڵانە لە ماڵەکەتا شاراوە بێ. دوو ئەوە دایک و باوک ئەبێ پەیوەندی نێوان دایک و باوک زۆر بەهێز بێ. ڕاستە هەموو دایک و باوکێک هەموو کەسێک کە بەیەکەوە لە شوێنێکا ئەژی گرفتی هەیە بەڵام ئەبێ تۆ زۆر بە خێرایی ئەم گرفتە تێپەڕێنی. ئەگەر کێشەیەکیشە هەبێ لەگەڵ باوکەکە تۆ نابێت گەورەی کەیت ئەبێ زوو کۆتایی بەو بابەتە بێنی چونکە ئەو مناڵە پێش تۆ هەستی پێکا پێش مناڵە ئاساییەکان ئەو هەستی پێکا ئەو کاتە کاریگەری خراپیە بێت لەسەر گەشەی. ئەی چۆن خواردن و خەو دیسان لەو ژینگەیدا خواردن و خەو ئەوە یەکێکە لە هەرە شتە سەرەکیەکان بۆ مناڵانی ئۆتیزم و بۆ هەموو مناڵێک بە تایبەتی خەو خەو زۆر زۆر پێویستە لە کاتی دیاریکراوی خۆیان بخەوێ لە کاتی دیاریکراوی خۆیان هەستێ و بزانی چ جۆرە خواردنێکی ئەیتێ بۆ ئەم مناڵە خەوی تێک نەچێ زۆربوونی مارکێت و پێداویستیەکانی مناڵان کە شیرینیەکی زۆر زۆری تایە شیرینی دەستکردە ڕەنگی دەستکردە ئەمانە بۆ مناڵانە زۆر زۆر خراپە لە کۆمەڵێک لایەنەوە لایەنی یەکەم ئەم مناڵە فرە جوڵاکە جوڵەی زۆرترە بێ خەوی تێگەچێت کێشی زۆرە بێ چکا شیرینی و کاربۆهیدرات تەنها ئەم مناڵە کێشی زۆرە بێ و دکتۆرەکان شارەزاترن لە بوارەکەی و ئەزانن کێشی زۆرە بێ دوای ئەوە مشکلی دەمودانی بۆ دروستە بێ ئەم مناڵانە وەکو مناڵانی ئاسایی وەکو ئێمە هەموو مناڵێک هەموو مناڵێک ناتوانێ وەکو ئێمە بە جوانی دەمودانی بشوا ئەم مناڵانی ئۆتیزم زیاتر کێشەی گرفتی دەمودان شتنیان هەیە ئەم مناڵە شیرینی بخوا و نەتوانێ دوانی بە جوانی پاکاتەوە کلۆربوونی بۆ دروست دەبێ ئازاری بۆ دروست دەبێ دوای ئەوەی کە ئازاری بۆ دروست بوو ناتوانێ بە تۆی بێڵێ چارەسەرەکەشی گرفتە بۆ دایک و باوکەکە زۆربەی ئەم مناڵانە ئەبێ لە ژێر بێهۆشکەری گشتیا چارەسەری ددانیان بۆ بکرێ ئەی دووبارە ئەم چارەسەرە گشتیە بۆ ئەم بێهۆشکەرە کە بێهۆشیانەکەن بۆ مێشک و بۆ دەمارەکانیان خراپە ئەوە هەموو لای هەموو کەسێک ئاشکرایە دوای ئەوە ئەی نەخۆشی شەکرە لە جیهانا خۆتان ئەزانن زۆربەی مناڵەکان نەخۆ بە نەخۆشی شەکرەوە ئەناڵێنن ئەی من مناڵەکەم گرفتی ئۆتیزمی هەیە گرفتی دەمودانی هەبێ. گرفتی نەخۆشی شەکرەی هەبێ، گرفتی کێشەی قەڵەوی هەبێ، گرفتی خەوی هەبێ، نەخێر. کەواتە خۆم لە شیرینیەکە بە دوورەکەم، خواردنی تەندروستی ئێمێ، هەتا دایکان و باوکان ئەتوانن خۆیان لە ماڵەوە خواردن بۆ مناڵەکانیان دروست کەن، خواردنە کوردەواریەکانی کاتی خۆی دایکان و باوکانی خۆمان بۆ ئێمەیان ئامادە کرد و ئەوانەیان بەنێ، دوور بکەونەوە لە شیرینی دەستکرد، لە خواردنی بازاڕ، لە فاست فود و لە خواردنی دەرەوە. فێری خواردنی خۆماڵی کوردەواری خۆمانیان بکەن زۆر باش ئەوە زۆر سوودی هەیە بۆیان زۆر زۆر گرنگانی بەڵێ کاتێ باسی ڕۆشنبیری خێزانێکی ئۆتیزم دەکەین تەنها مامەڵەکردن نا هەموو لایەنێکە ژینگەکەی هەموو لایەنێکە گرێتەوە لایەنی ژینگەی ماڵ لایەنی ژینگەی دەرەوە لایەنی پەیوەندی خۆشەویستی و گرێبەستی ناو خێزان لایەنی ڕاهێنان بە مناڵەکە لایەنی خەو خواردن لایەنی چاودێریکردنی تەندروستی ئەو مناڵە ئەبێ هەموو لایەنەکان بگرێتەوە ئەمە ئەبێ خۆتی بۆ ئامادە کەیت و و باوەڕ کە کە چویتە پرۆسەکەەوە زۆر خۆش چێژ بەخشە چکە دایک و باوک چێژ لە چێ بینێ کە مناڵەکەی ئەبینێ گەشە ئەکا باش ئەبێت کە خزمەتی مناڵەکەیەکە هەموو دایک و باوکێک هەست بە خۆشیەکە باوەڕ کەن هەموو دایک و باوکەکان کە گەشتن ئەو قۆناغەی کە خۆیان ئامادەکەن بۆی مناڵەکەیان بەرەو پێشەوە بڕۆن ڕۆژ بە ڕۆژ خۆشەویستی نێوان دایک و باوک و ناو خێزان و پتەوی و گەشەی ژیان لەناو ئەم ماڵەیا گەشە ئەکا و بەرەو پێشەوە ئەڕوا یانی وا تەسەور نەکەن ناخۆشە زۆر خۆشە من زۆر جار سپاسی خواکەم کە خوای گەورە مناڵێکی ئۆتیزمی یاوە بە من چونکە ژینگەیەکی زۆر جوانی بۆ دروست کردین لە ماڵەوە کەشێکی زۆر خۆشی بۆ دروست کردین لە ماڵەوە ئێمەش کەەوە بەو شێوەیە سەیری کوڕەکەمانەکەین کوڕەکەمان ڕۆژ بە ڕۆژ بەڕەو پێشەوە ئەڕوا و زۆر سپاس بۆ خوای گەورە و سپاس بۆ هەموو ئەو کەسانەی کە زانیاری تەواوەتیان ناومەتێ بۆی من بتوانم بگەومە ئەم ئەکاتەی ئێستا لە قۆناغی زەبری دەروونی و گرفتەکان ڕزگارم بووە. یاخوا هەمیشە هەر گەشاوە زۆر بن، هەمیشە سپاستان پڕ ئەکەم وزە بن، بەڕێزی زۆر دەروون دروست مەمنونم. بن بۆی سوود و ئیسفادەیەکی باش بە منداڵەکانتان بگەن و هەمیش خێزانانی خێزانی دەرەوەی بە تەئکید خێزانەکەی هەمیشە لەگەڵ خۆتان. خێزانەکانی ترا هەماهەنگیم هەیە و ڕێنماییم هەیە بۆیان و کۆنتاکتی زۆر باشمان هەیە. تەواو زانیاری سپاست هەیە دەکەم بکەوێت. دەستەکانت بەڕێزی خۆش بێت. مام دنیایەک زۆر مەمنون. سپاست دەکەم سەلامەت بن. زۆر مەمنون سەلامەت بەڕێزی بن. زۆر سپاس. بینەرانی بەڕێز وەک مامۆستا بنار باسی کرد ئۆتیزم، ئۆتیزمەکان پڕسۆزن، میهرەبانن، درۆ نازانن، فێڵ نازانن، کەواتە ئەم هێز وەرگرتنە لە ئۆتیزم وامان لێ دەکات کە ئێمەش بە دروستیەوە لەوان بڕوانین، پێناسەیەکی دروست بۆ منداڵانی ئۆتیزم بکەین. پێشتر ئێمە باسمان کرد کە منداڵی ئۆتیزم نابێ بەس بۆ پێناسە بکرێت کە بەس هاوار دەکا، ئەزیەتی خودی خۆی دەدات، دەگری یا دەقیژێنێ، ئەمانە ژینگە دروستیان دەکات دەنا خودی خۆی ئۆتیزمەکە ئەو نیشانانەی تێدا نییە. سپاس بۆ مامۆستا بنار، سپاس بۆ میواندارەکەی، سپاس بۆ هاوکارانم. خۆشحاڵ بووم بەوەی کە لە هەفتەی هۆشیاری لەگەڵ دایکێکی زۆر میهرەبان هەم پڕ زانیاری هەمیش زۆر بە سۆز و گەیەنەرێکی زۆر باش زانیاری بۆ زانیاری خێزانانی تر لەگەڵتان بووم. تا بەرنامەیەکی تر لەگەڵتاندا دەبم. خوداتان لەگەڵ و ئاسوودە بن.